گەرد و گوڵی بەیان بوو. سەبا کیتابی هێنا. لەو یارە نازدارەوە ڕاز و عیتابی هێنا. لە خۆشیا کە قاسد هات و جەوابی هێنا، ساقی لە پەردە دەرهات جامی شەرابی هێنا. دڵ خیرە ما لە حیرەت، مە ئافتابی هێنا. بیستوومە ئەمڕۆ دولبەر تەشریفی چۆتە سەیران. هەستام و چوومە سەحرا منیش بە یادی جاران. هۆشم نەما کە بینیم لۆمەم مەکەن ڕەفیقان. یەک زەڕڕە عەکسی پرتەو دەرکەوت و تووری سووتان. ئاینە سەخت ڕوو بوو لەو عەکسە تابی هێنا. وا قەوم و خوێش تەبیبیان هێنا و هاتن بە دەستە. دەستێکی دا لە دەستم فەرمووی کە چیتە هەستە. وتم دەرمانی دەردم لای تۆ نییە مەوەستە. تیماری چاکی سینەم ڕاجع بە چاوی مەستە. بەختیش موافقی عیشق بۆ من خراپی هێنا. لە کۆڕی بەزم و ڕەزما لە حاڵەتێکی مەستا دانیشتبووم، لە ناکاو عود و کەمانە وەستا. لە حیرەتا سەراپا مەجلس عمومی هەستا. یارم لە دەر دەروون هات دەستی ڕەقیب لە دەستا غەمناک و شادمانم ڕەحمەت عەزابی هێنا. دەستم لە بادە هەڵگرت ساز و نەیم فڕێدا ترسی قیامەتم بوو ڕووڕەش نەبم لەوێدا. بەرماڵم گرتە کۆڵ و توند لە ملم گرێ دا. بۆ تۆبە سووی مەسجید هاتم بچم لە ڕێدا. بۆ کۆڕی مەیفرۆشان قیسمەت شیتابی هێنا. بە ئاخ و داخی تۆوە شەو تا سەحەر ئەدەم تل. نەختێ لە خوا بترسە ئەی چاو ڕەشەی شل و مل. ئۆباڵی من بە ئەستۆت بەسیە نەما تەحەمول. وەی وەی چ مەجلیسێ بوو بەه بەه لە دیدە و دڵ. دڵبەر شەرابی گێڕا سالم کەبابی هێنا.